تەوەری ئەچین لای تەوەرەکان. یەکەمی بەرنامەکەمان. دەی فەرموو. بچین؟ با بچین. خۆشەویستان لەسەر ماوەیەکی زۆرە بێگومان ئەوەی کە جێگەی دڵخۆشییە یەکێک لە بەڕێوبەرایەتیەکان بەڕێوبەرایەتی پاسپۆرتی پارێزگای سلێمانیە کە بێگومان یەکێکن لە هەرە فەرمانبەرە جەنجاڵەکان و بەڕێوبەرایەتیە جەنجاڵەکان بەو پێی کە ببرت وەرزی گەشت و سەیران زیای کردووە خەڵکیش حەزەکات پاسپۆرت دەربێنێت و خێرایی بە باڵین بۆی کە گەشتەکانیان بەڕێوەبەرن کۆمەڵێک جۆری پاسپۆرتی جیاوازیش هەیە ڕاستە بەپێی جۆرەکانی پاسپۆرت تۆ کاتێک ئەچی پاسپۆرتێک دەرهێنی مامەڵی بۆکیتەوە لە کام جۆرەیانی یانی ئەتەوێ لە کام جۆریان دەربێنی ئەمە یەکێکە لەو بابەتانی کە ئەمڕۆ باسێکی ڕاستە ئاری ڕەنگە زۆر کات ناو بەناویش چەندین ڕێکاری نوێ و ڕێنمایی نوێ پێشکەش بە هاوڵاتیان بکرێت بۆ دەرهێنانی پاسپۆرت با بزانین ڕێکارە نوێیەکان چییە زۆر کات ئەوترێت لە ئێستا پاسپۆرت بۆ پاسپۆرتی ئەلیکترۆنی و ئەم بابەتانە با بزانین ئەمە چۆنە چۆن کەسێک ئەگەر پاسپۆرتە کۆنەکەی هەبێ بتوانێت بیگۆڕێ بەمە هەروەها بابەتێکی تریشەیە زۆر کات ئەو مامەڵانی کە تۆ ئەتەوێت یاخود ئەو شتانی کە تێ لەگەڵ خۆتا بیبەی بۆ نەوەک و کارتی نیشتیمانی و کۆمەڵێک بابەتی ترەیە کە بۆ دەرهێنانی پاسپۆرت و ئەمانە گرنگە کە بتوانین گرفتێکی تریش زۆر کەسێ لە وڵاتی بۆنمە کوردە بەڵام لە وڵاتێکی تر نیشتەجێ ڕاستیەوانی کە ڕۆشتون لە وڵاتانی ئەوروپا نیشتەجێ بوون و ئێستا ئەیانەوێت مامەڵەی دەرهێنانی پاسپۆرت کەن، ئەو ڕێکارانە بۆ ئەوان چین و دەبێت چییان پێ بێ؟ واتە کاتێک مامەڵەکانیان دەنێرنە نێو باڵێزخانەکان و یان سەفارەتەکانی وڵاتانەوە دەبێت لەگەڵ خۆیاندا چیان پێ بێ یا هەندێک جار کە خۆیان ئەگەڕێنەوە دێن لێرە لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی یان هەر شارە و بەڵێ نوێنەرایەتی پاسپۆرتێ لەوێ ئەو پێداویستیانەی پێویستیانە چین، تایبەتمەندییەکانی ئەم پاسپۆرتانە چین؟ بێگومان زۆر بەڕێز عەمید سالار عەبدوڵا بەڕێوەبەری پاسپۆرتی سلێمانی ئەم بەیانییە لە لامان میوانە، وەڵامی پرسیارەکانمان ئەداتەوە. عەمید سالار زۆر زۆر بەخێر بێی. سڵاو لێ بێ عەمید سالار زۆر زۆر بەخێر بێی. زۆر خۆشحاڵ بووم. سەرچاوان. بۆ ئەوەی کە ڕەنگە کەسانێک هەبن ئێستا کە دانیشتوون گوێیان لێمێ تا ئێستا پاسپۆرتیان دەرنەهێناوە. هەر نەهاتوون بە لای بەڕێوەبەرایەتیەکەشتان. یانی ئاوا دەست پێ بکەین. کەسێک ئەگەر بێ مامەڵەی دەرهێنانی پاسپۆرت کا بۆ کەسێکی ئاسایی باش چونکە دواجار بەپێی جۆرەکانی پاسپۆرت باسیەکەین بەڵێ. بۆ کەسێکی ئاسایی بۆ هەر هاوڵاتیەک پێویستە کات کە ئەمڕۆ هات سەردانی ئێوەی کرد چی لەگەڵ خۆیا بێنێ؟ پێویستە هاوڵاتیەکە پێشەوەی بێت سەردانی ئێمە کا لە ماڵەوە لە ڕێگەی مۆبایلەکەیەوە مەوعیدێک وەرگرێ حجزی ئەلیکترۆنی بکات کە چۆن ئەتوانێت لە ڕێگەی مۆبایلەکەیەوە؟ هەر ئەچێتە سەر ماڵپەڕی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی ماڵپەڕەکە کە ئەکاتەوە یەکسەر QR ێکە ناو و زانیاریەکان پڕکاتەوە بە پێنج دەقە مەوعیدەکە وەرەگرێ مەوعیدەکە خۆی دیاریەکا بۆ نمونە ئەمڕۆ سێشەمە مەوعید ئەڵێ من ئەمەوێ سبەینێ سەعات نۆی بەیانی لە لای ئێوە بم ئەمەوێ سەعات یەکی دوای نیوەڕۆ لە لای ئێوە بم. واتە ئەوە نییە کاتەکەی زۆر دوور و درێژ نا بێ نا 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 هەر بە بە ئارەزووی خۆی چ کاتێ بۆ نمونە ئەڵێ من سبەینێ سکە چوارشەممەیە بۆ نمونە سەعات سێی پاش نیوەڕۆ بێمە لە دایرەی جەوازات بم معامەلە بکەم. باشە. مەوعیدەکە کاک عەمید سالار هەر لە ماڵپەڕەکە من ئێستا ماڵپەڕەکەم کردۆتەوە لە بەردەستمە. QR ێکی تیایە لەوێوە ئەچیتە ناوی و دەرێنی. کارەکە زۆر زۆر ئاسانە شەو و ڕۆژەیە تەنها پێنجشەم لەسەر جومعە نییە. پڕکردنەوەی فۆرمی ئەلیکترۆنی مەبەست لەوە بوو. بەڵێ پڕکردنەوەی فۆرمی ئەلیکترۆنی بە ناوەکەی پڕکردنەوەی فۆرمی ئەلیکترۆنی ناوە. تەنها شەوی پێنجشەم لەسەر جومعە نیە چونکە ڕۆژی هەینی پشووە ڕاستە ئەینا یەکشەم دووشەم سێشەم تاکو پێنجشەمە هەموو ڕۆژەکەی بەس ڕۆژانی پشوو نیە. باشە لە ڕابردووە بەو شێوازە بوو من خۆم ویستم ئەو فۆرمە پڕکەمەوە ئەو کاتە load ێکی زۆری لەسەر بوو نەئەکرایەوە ئەوترا ئەبێ بچیت لە نووسینگەکان ئەوان بۆت پڕکەنەوە ئێستا ئەم بابەتە هەر هەیە یان نا؟ ئەوە بیدایە بوو کەوا لە ساڵی پار ساڵ و نیوێ پێش ئێستا کەوا سیستەمەکە تازە دانرابوو سیستەمی پاسپۆرتی ئەلیکترۆنی پێویستی بە تەقریبەن مانگێک ئەو کێشانە بەردەوام بوو دوای ئەوە وردە وردە چارەسەر کراو نەما ساڵ زیاتر ئەو کێشانە نەماوە هەموو دەقەیەکەیە هەموو کاتێکەیە تەنها ڕۆژانی پشوو نییە ئیتر تۆ بە شەو لە ماڵەوە توانی بیکەی بە ڕۆژ لە ئۆفیسەکە دانیشتووی کارەسانێکی باشە بۆ هاوڵاتیان باشە مەوعیدەکە خۆت هەڵەبژێری و هاوڵاتیان بە ئێستا ڕاهاتوون بەپێی مەوعیدەکەی خۆی دێ و لە ماوەی دوو سەعاتا ئەبێ بە خاوەنی باشە پاسپۆرت. ئەم شێوازی پڕکردنەوەی زانیاری فۆڕمی ئەلیکترۆنی ئەمە تا چەند وای کردووە load و قەرەباڵغیەکی زۆر دروست نەبێ وەکو ڕابردوو؟ زۆر زۆر لەبەرئەوەی پێشتر هاوڵاتیان هەمووی سەعات شەشی بەیانی حەوتی بەیانی پێکەوە ئاتن ڕاستە. بە گوژمە ئاتن بەڵام ئێستا نا بەپێی مەجالی خۆی. سەیرەکە یەکێک سەعات دە دێ خەڵکێکی کە سەعات دوانزە دێ خەڵکی کە سەعات چواری عەسر دێت ئیتر بەو شێوەیە چونکە تاکو پێنج ئەمە ئێوارە ڕێکە خاتەوە واتە خۆی کاتەکە ناو و ناو و ناو و کاتەکەش. ئیمێڵ و لێدوان نابزانم ڕوونکردنەوەکە ئەی لەسەری ئەمەوێ پاسپۆرت دەربێنم بەڵێ وانیە؟ و و تۆ دوو شتی گرنگ هەڵەبژێر یەکێکی ڕۆژەکە یەکێکی سەعاتەکە سەعاتەکەیە. ئا، بەهی وایە سەعات چوار هەڵەبژێرێ دێت چونکە ئێمە باش لە هەشتی بەیانیەوە تا پێنج ئێوارە دەوامەکەین لە هەشتەوە تا پێنج فریاکە هاوڵاتیەک سەعات چوار بێت بۆ دێت کاتژمێرە؟ بەڵێ چونکە لە لە چوارە تەقریبەن خەڵکێکی وای لێ نەماوە ئێمە چەند ڕۆژە پێش ئێستاوە ئێوارە بوو هاوڵاتیەک تەلەفۆنی کرد لە پرسگەکەوە دەستی پێکرد دوایی وتم تەواو بووی پێم بڵێ لە کۆتاییە تەلەفۆنی بۆ کردمەوە وتی 35 دەقەم پێچووە زۆر زۆر باش بۆ ینی کە هاتۆتە ژوورەوە تاکو چۆ دەرەوە 35 دەقەی چونکە ئێواران عادەتەن چۆڵە ڕاستەوخۆ پاسپۆرتەکەش یەدرێتەوە دەست یەکسەر یەکسەر وەرەگرێتەوە بەڵێ واتەوە نەما چاوەڕێ کە نا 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 ناچیتە دەرەوە کە هاتیتە ناو بەڕێوەبەرایەتی معامەلەکە کرد ئەڵێ بڕۆ لە قاتی دوو وەریگرەوە و نامەیەک دێ بۆ مۆبایلەکەت ئەڵێ جەوازەکە چاپ بووە وەرە وەریگرەوە یانی نامەشە بۆ دێ بۆ مۆبایلەکەت ئەڵێ جەوازەکە چاپ بووە. باشە پێداویستیەکان چی بچین هەر کارتی نیشتیمانی پێ بێ یان ئاساییە تەسکەرە و جنسی عێراقی جارانی هەیە هەینێ گۆڕیوە کارتی نیشتیمانی دەرنەهێناوە ئەمانە ئاساییە بۆ دەرهێنانی مامەڵەی پاسپۆرت؟ ئێستا لە عێراقا لە هەرێمی کوردستانە هەموو دۆکۆمێنتەکان نەماوە تەنها ئەوەی کە کاری پێکرێ تەنها کارتی نیشتیمانیە تەنها بتاقەی وەتەنی کاری پێکرێ کارتی نیشتیمانی هاوڵاتیەکە کە دێ تەنها کارتی نیشتیمانەکەی پێ لەگەڵ مۆبایلەکەیە چونکە حجزی ئەلیکترۆنەکەی تایە و لەگەڵ کارتی بانقی کارتی بانقەکەش چونکە پارە وەرگرتن بە کاش نەماوە. باشە کاک عەمید سالار بابەتێکی تر هەیە ئەویش بێگومان بۆ دەرهێنانی کارتی نیشتیمانی کاتێکی پێچێت تاوەکو تۆ ئەبیتە خاوەنی کارتەکە بۆ منە کەسێک ئەگەر لە دەروی وڵاتەوە هاتبێتەوە کارتی نیشتیمانی نەبووبێ معاملاتەکانی تەواو کردبێت سوڕەت قەیدێکی ئەلیکترۆنی پێبێ ئەتوانێت بۆ سوڕەت قەیدە ئەلیکترۆنیە بێت مامەڵەی دەرهێنانی پاسپۆرت بکات لای بەڕێزتان؟ نا، لەبەر ئەوەی عێراق ڕازی نییە لەسەر سوڕەت قەیدی ئەلیکترۆنی کار بکرێت، قەراری وەزیری ناوخۆی عێراقە، لەبەر ئەوەی تەزویراتی زۆر تیایە ناتوانێت بۆ ئیش بکات، بەڵام کارتی نیشتیمانێکە کە ئەیخەیتە سەر جیهازەکە ئەلیکترۆنیە نەیخوێنێتەوە و لە بەغدا پیشانێ دا ئەزان ئەڵێ ئەمە تەزویر یا تەزویر نییە، بەڵام کارتی سوڕەت قەیدەکە نازانێت تەزویر یا تەزویر نییە، بۆیە لە عێراقا ئیشی پێ ناکرێ. سەبارەت بەوەی کە زۆری پێچێت، بەڵێ لە کارتی سوورەت قەیدی ئەلیکترۆنی کارتی نیشتمانی زۆری پێچێت لە هەرێمی کوردستانە، بەڵام لە عێراق وانییە. هۆکارەکەشی چییە؟ من بەدواداچوونم بۆ ئەو بابەتە کرد، چووم بۆ لای بەڕێوبەری گشتی لە بەغدا کە هۆکار چییە زۆری پێچێت، دوو هەفتە سێ هەفتەی پێچێت. لە وەڵامەوە وتی کاک سالار ئێوە خەتای خۆتانە، کارتی نیشتیمانی هاوڵاتیەکە کە دێ معامەلە ئەکات ڕۆژی دوایی لە ماوەی 24 سەعاتە تەبع بێ وەرێگرێتەوە بەڵام ئەوە تا وەرسەی کە هەموو لە ڕەفە دانراوە بەڵام ئێوە نایەن بیبەنەوە پێویستە بەری دەبێ پۆستە بێ زوو زوو بڕۆن لە بەغدا وەریگرن و بێن و بیهێننەوە کێشەی ئەو پۆستە هەیە لە هەرێمی کوردستان سەیرەکەی بە تێکڕا لە هەرێمی کوردستان هاوڵاتیان درەنگ وەرێگرنەوە لەبەرئەوەی کێشەکە لە ئەوەیە کە درەنگ ئەچن و ئەوە نییە پێویستە هەموو بەڕێوەبەرایەتیەک هەفتەی دوو جار لەقل سیارەی دایرە هەیە لە سلێمانی لە هەولێر دهۆک زابتەکەی بچێت لە بەغدا وەریگرێت و بێتەوە. باش جا هەر لە پۆڵێنکردنی جۆرەکانی پاسپۆرت لە نێو وێبسایتەکەی خۆتانە ژمارەیەکی زۆر لە پۆڵێنەکان خراوەتە ڕوو بۆ نمونە پاسپۆرتی گەشتیاری دیبلۆماسی فەرمانبەری تایبەت پەنابەران نێوخۆیی کاتی کار خێزانی ئەمە نازم لیزیس پاسەر با بڕات ئەویان نازم چییە بەپی ئەم جۆرانە هەموو ئەم جۆرە پاسپۆرتانە لای خۆمان دەرەکرێ وانە کامیان زۆرترین گرفتی بۆیەوە سەرێشەی بۆیەوە زۆرترە لە پارێزگاکان تەنها پاسپۆرتی ئاسایی دەرەکرێ ئاسایی لە پارێزگاکان بەڵام لە بەغدا دایرەیەک هەیە یەک دایرەیە لە عێراقا ئەوش لە بەغدایە پێڵێن دایرەت الخد جوازات الخدمە و دبلۆماسی بەس بۆ خزمەت و دبلۆماسی و تایبەت چوار جۆر پاسپۆرت هەیە، پاسپۆرتی ئاسایی کە ئێمە هەمانە، پاسپۆرتی تایبەت هەیە ڕەنگ ڕەنگی سەوزاوە بۆ پارێزگار و ئەو مستەشارەکانە، پاسپۆرتی خزمەت هەیە ڕەنگی سوورە ئەوە بۆ ئەو هاوڵاتیانەیە کە پلەیان بەڕێوبەری گشتی بەرەو سەرەوەیە کە مەدەنین، هەروەها سەربازن عەقید بەرەو سەرەوە و پاسپۆرتی دبلۆماسی هەیە کەوا ئەوانەی لە سلکی دبلۆماسی و پەرلەمانتار و وەزیرە بەڕێزەکان ئەوانە شوملیان ئەکات خۆیان و کەسوکاریان. باشە جیاوازی ئەم پاسپۆرتانە لە چیایە عەمید سالار بۆ نمونە هێز و توانای پاسپۆرتەکان چ جیاوازیەکیان هەیە؟ جیاوازیەکی کەمیان هەیە شایەنی نییە ئەوەی کەوا بەڕاستی خۆتی زۆر پێوە هیلاکەی جیاوازەکان زۆر زۆر کەمە بۆ هەندێک وڵات سەیرەکەی تۆ چەند وڵاتێکی کەمە کە تۆ ڤیزەت ناوێ یا هەندێک وڵات سەیرەکەی لە مەتار ڤیزەت دەدەنێ و ئەو وڵاتانەش کە هاوڵاتیان مەبەستیانە بێگومان مەجموعی ئەوروپی نییە یا ئەمریکا و کەنەدا نییە کە وڵاتان هاوڵاتیان ئەوروپا و ئەمریکا و کەنەدا زۆر مەبەستیانە ڕاستە. ئەوانە شوملی هیچی لەو پاسپۆرتانە ناکات هەمووی ئەبێ ڤیزەی ئاسایی وەرگرێ. زۆر باشە بابەتێکی تر هەیە لە کاتی دەرهێنانی ئەم پاسپۆرتە ئەلیکترۆنیانەیە ئەو هاوڵاتیانەی کە چن مامەڵاکەن بۆ دەرهێنانی ئەم پاسپۆرتە ئەو وەسڵەی کە ئەیبڕن 25 هەزاری لەسەر نووسراوە بەڵام بەڵێ. لە بانکی هاوڵاتیەکە بڕی 91 هەزار دینار ئەبڕێت ڕوونکردنەوەمان لەسەر ئەم بابەتە پێ بڵێ بەڵێ. ئەمە چییە؟ هاوڵاتیەکە کە دێت کارتی بانقی پێیە خۆی جەوازەکە بای 91 هەزارە باشە. لە ڕەسیدی لە کارتی بانقەکە 91 هەزار ئەی وەرەگیرێ بۆ وەسڵەکە 25 ئەو هەزارە؟ 91 هەزارە ڕاستەوخۆ ئەلیکترۆنی ئەچێ بۆ بەغدا 91 هەزارەکە کە لە ڕەسیدەکەی لە جیازەکەیدا جیازی POS ەکە یەکسەر ئەلیکترۆنی ئەچێ بۆ بەغدا وەسڵەکە sheet ێک دەداتێ جیازەکە خۆی sheet ێک دەداتێ وەکو چۆن ئەچی بۆ سۆپەر مارکێتێک وەرەقەیەک دەداتێ نرخەکەی لێ نووسراوە بە هەمان شێوە نرخ و تەفاسیلەکەی لێ نووسراوە 91 هەزاری لێ بڕاوە بە شێوەیەکی ئەلکترۆنی بەڵام لەگەڵەوەیە حکوومەت وەستێکی وەکو جاران وەکو قەدیم وەستێک وەستەکە هەر ماوە وەستی 37 ئەلف سەیرەکەی لێ نووسراوە 25 هەزار ئێمە زۆر داوامان کردووە وتومانە کە تۆ وەکو سۆپەر مارکێتێک چۆن sheet ەکە دەداتێ و بە ئەلیکترۆنی ئەچێتە سەر ڕەسیدی حکوومەتی عێراقی پێویست ناکە ئەم وەستە بنووسرێتەوە وەکو دە ساڵ 20 ساڵ پێش ئێستا بەڵام حکوومەتی عێراقی مصرە لەسەر ئەو ڕۆتینە کە ئەم وەستە بنووسرێتەوە ئەم وەستە چییە؟ ئەم وەستە پێڵێن ڕسوماتی سیادی ئەمە سیادیە بۆ حکوومەتی عێراقی بۆ وەزارەتی دارایی عێراقیە ئەمە نەوەتویەک هەزارەکە تەقسیمە بێ بەم شێوەیە 25 هەزاری بۆ وەزارەتی دارایی عێراقیە کە ئەو وەسڵەی کە بینی جەنابت 9150 دیناری کە باس نەکراوە لەوە بۆ سندوقی شوەدای شوڕتەیە لە وەزارەتی ناوخۆی عێراقی باقیەکەی کە ئەمێنێتەوە بۆ شەریکە فەڕەنسیەکەی کە جەوازەکەی دروست کردووە و سیستەمەکەی داناوە و ئەو هەموو ئەجیزەی پێشکەش بە حکوومەتی عێراقی کرد باش ئەمی سەرات زۆر چیرۆک هەیە پێم وابێ یەکسەر ڕووبەڕووی خۆت ئەبێتەوە هەندێک لەو چیرۆکانی کە پەنابەرن یان بەهۆی ئەم پاسپۆرتی عێراقیەوە لە وڵاتێکی تر ڕەنگە کێشیان بۆ دروست بێ بەهۆی پاسپۆرتەکەمانەوە وڵی پرسیاری کێش بکەمانی تێکەڵ کێشێکم لە کوێی پاسپۆرتە بەهێزەکانی دنیای نازم ژمارەکەمان لە دواوەین لە پێشەوەین لە ناوەڕاستین ئەویان پرسیارێ بکەین وەیەکێکی تر لەوانی کە کێشەی بۆ دروست دەکات بۆنمە ئەوانەی خۆمان کوردی خۆمان لە دەرەوە پاسپۆرتێکی وڵاتێکی تری هەیە و پێشی خۆشە پاسپۆرتێکی ئێراقی هەبێت ئەوان چۆن چۆنی مامەڵەکەیان بەڕێوە ئەبرێت ڕاستەوخۆ بێنەوە بۆ ئێرە یان لە ڕێگەی سەفارەتەکانی وڵاتەکەی خۆیانەوە؟ بەڵێ کوردانی تاراوگە و عێراقیەکان بە شێوەیەکی گشتی لە ئەوروپا کێشەی زۆر زۆریان هەیە لە مەجموعەی ئەوروپی کە زیاد لە 20 وڵاتن وڵاتانی ئەوروپا سەیرەکەی هەموو دایرەکانی پاسپۆرت لەگەڵ هەموو کارتی دایرەکانی کارتی نیشتیمانی لە هیچ شوێنێ ئیش ناکات تەنها لە ئەڵمانیا نەبێ لە هەموو وڵاتانی ئەوروپاوە هەموو عێراقیەکان دێن بۆ ئەڵمانیا باش چەند ملیۆن عێراقیەک لەوێیە ئەڵمانیا فریا ناکەوێت سەفارەتی عێراقی لە ئەڵمانیا لە بەرلین و لە فرانکفۆرت فریا ناکەوێت خزمەتگوزاری پێشکەش بەم هەموو خەڵکە بکات لە تەراو بەس بەخوا کاروبارەکانیان زۆر خاوە لە ئیسپانیا و پرتوغالەوە تاکو سوید و تاکو ئیتالیا بۆ خوارەوە هەموو دێن بۆ ئەڵمانیا ئەو هەموو ڕێگە دوورابڕن پێش وەختە بێ مەوعید وەرگرن مەوعیدەکە بە نۆ مانگ بە ساڵێک مەوعیدی بەرەکەوێت لەبەر ئەوەی لەو شوێنانە لە ئەڵمانیا لە بەرلین و لە فرانکفۆرت بە هەردووکی ڕۆژی 6 هاوڵاتی ئەتوانێ بڕێخە ئێ تۆ چەند ملیۆن هاوڵاتی خزمەتگوزاری پێویستە 6 هاوڵاتی ژمارە نییە بۆیە سەیرەکەی سەیرەکەی بە نۆ مانگ بە ساڵێک و ئەم مەوعیدە درێژە بێتەوە مەسەلەن حکومەتی عێراقی بۆ بیری لەو نەکردەوە چەند مانگێک پرۆسەکە خێراتر بکات چەند مانگێک کە ئەو ئەو نۆ مانگ و ساڵ ئەبێ بە دوو ساڵ بۆ لەبەرەوەی داواکارەکە زۆر زۆرە بێ بۆیە کێشەی زۆر زۆریان هەیە من voice ێکم پێ هەر ئەم شەو یعنی شەوانە ڕۆژانە من نامەم بۆ دێ لای هاوڵاتیانەوە کە لە کێشیان هەیە لە ئەوروپا دوو نامەم پێ یەکێکی لە مالیزیاوە یەکێکی لە ئەڵمانیا لە سوێ ستۆکۆڵمە لە سویدەوە چیرۆکی مالیزیاکە تۆ گوێمان لێ بێت یعنی ئەگەر بەڕاستی مەئساتە حکوومەتی عێراقی پێویستە بەڕاستی ئاوڕی جدی بداتەوە. لە سەفارەتەکانی کەی لە لە ئەوروپا خزمەتگوزاری پاسپۆرت و کارتی نیشتمانی بەگەڕخە ئەگینا کێشەکان قوڵ ئەبنەوە و دوور نییە ڕۆژە لە ڕۆژان من لەسەرەوەش قساکەین ئینشەڵا زۆر ئەمە باشە ئەوەی مالیزیایە باشە. جا نازانم چۆن سەوتەکە گوێیان لێ بێت ناوی تیا نییە کاک؟ ناوی تیا نییە. ناوی تیا نییە با گوێمان لێ بێت حەزەکەی نزیکی کەینەوە هەر لە مایکەکەی لای دەمی خۆتۆ کاک ئەی تۆ حەزەکەی لێ وەرگرە لێ بە من حەزەکی کاک هەر ئەوە ئەفۆ یەک کلیک کەی لەسەر ئەو ئەم voice ەیە؟ voice ەیە ئەوەی خوارەوە. بەس فریا ماگەوم بیکەم بەڕێ ئەو خوای گەورەیە با نەکەوینەوە سەر جادە سوێم بەخوای گەورە حاڵمان زۆر زۆر خراپە سوێم بەخوای گەورە ژیانمان زۆر زۆر قورسە لێرە بەخوای گەورە من لە دووی مانگەوە لێرەم سوێم بەخوا ئەوەی ناڕەحەتی بێ ئەوەی عەزاب بێ ئەوەی هەرچی بێ من لێرە چەشتومە سوێم بەخوا حاڵم زۆر زۆر خراپە یەعنی بەس ئەونە کۆچ و کۆچبەرانی مالیزیا immigration جوابمان باتەوە ئیتر پشت بەخوای گەورە من کارەکانمان ئاسانە بێ هەرچۆنێ بێ کێ ئەناسن کێ ناسیاوە دەنگمان بگەیەنێتە کۆچ و کۆچبەرانی مالیزیا بەشکم ان شاء اللە جوابمان باتەوە پشت بەخوا ئەم هەفتەیە بمانێرێتەوە سوێم ئاری بەخوای ئەمە هەوازان سەریع سورعەت کراوە کراوە وانیە؟ ئەگەر لەوانەیە با تۆزە خاوی کەینەوە کەرەوە. با ئەم جارە گوێی لێگرین. چاو ماچەکەم بەس فریا ماکەوم بیکەم بەڕێ ئەو خوای گەورەیە با نەکەوینەوە سەر جادە سوێم بەخوای گەورە حاڵمان زۆر زۆر خراپە سوێم بەخوای گەورە ژیانمان زۆر زۆر قورسە لێرە بەخوای گەورە من لە دووی مانگەوە لێرەم سوێم بەخوا ئەوەی ناڕەحەتی بێ ئەوەی عەزاب بێ ئەوەی هەرچی بێ من لێرە چەشتومە سوێم بەخوا حاڵم زۆر زۆر خراپە یەعنی بەس ئەونە کۆچ و کۆچبەرانی مالیزیا immigration جوابمان باتەوە ئیتر پشت بەخوای گەورە من کارەکانمان ئاسانە بێ هەرچۆنێ بێ کێ ئەناسن کێ ناسیاوە دەنگمان بگەیەنێتە کۆچ و کۆچبەرانی مالیزیا بەشکم ان شاء اللە جوابمان باتەوە پشت بەخوا ئەم هەفتەیە بمانێرێتەوە سوێم بەخوای گەورە حاڵمان زۆر زۆر خراپە. ئەمە چیرۆکەکەی چییە کاک ئەمین سالار؟ لە مالیزیا کێشەی چی هەیە لەگەڵ کۆچ و کۆچبەرانی مالیزیا و؟ دوو نامەشی ناردووە، نامەکە ئەڵێ، کاک سالار برا گەورەکەم هیچ هەواڵێک هەیە بمانگەڕێنێتەوە بەخوا لێرە هیچمان پێ ناڵێن تووشی نەخۆشی نەفسوی بووین لێرە توخوا هانامان هانامان بردووە بۆتان بێ هیوامان مەکەن لەبەر دایک و باوکمان یانی ئەیانەوێت زوو بگەڕێنەوە بۆ ئەمە بە سەردان ڕۆیشتووە یان ئەمە ویستێتی بچێ بۆ ئەوروپا لێ پاسپۆرت فڕێ پاسپۆرتەکەی دیارە ئەو بابەتێک کە جەنابت باسە کرد ئێستا چۆتەوە سەفارەتی عێراقی لەوێ لیزە پاسی دەرهێناوە جۆزەکە لە جەواز بۆ یەک بۆ بۆ یەک جار بەڵێ بۆی بێتەوە بەڵام دیارە وڵاتی مالیزیا ناچن بە دەنگەوە و سەری ناخەن و نایەت و باسی وا کاکەونە سەر جادە. جا ئەمە پێویستە بەڕاستی سەفارەتی عێراقی ئەمە کاری دایری جەوازاتی سلێمانی نییە بەڵام ئەزانێ ئێمە بەدەنگ خەڵکەوە ڕۆین بۆیە هانای بۆ ئێمە هێناوە ئێمە پلانمانەوەیە ئەمە هی ئەمشەوە ئەمڕۆ هەوڵەدەین لەگەڵ وەزارەتی دەرەوەی عێراق قسە بکەین بۆ ئەوەی مۆزەفێکی سەفارەتی عێراقی لە مالیزیا بچێتە دایرەی migration و گفتوگۆیان لەگەڵا کا بۆی کارئاسانی بۆ بکەن تەبەن دوو کەسن دوو هاوڵاتین خەڵکی سلێمانی هەردووکیان ئەوە سەوتی یەکێکیانە. کەواتە ئەمە هەر ئەوەیە لەسەر پاسپۆرتی عێراقی لە پشتەوەی نووسراوە لە هەر شوێنێک بیت ئێمە پارێزگاریت لێ ئەکەین کەواتە بەو شێوازەیە کە بەڕێزتان ئەتوانن پارێزگاری لە هاونیشتیمانیانی خۆتان بکەن لە هەر شوێنێک بن باشە کاک عەمید سالار باسێکی ئەوم بۆ بکە بۆچی سەفارەتەکانی دەرەوەی عێراق بۆچی بەم شێوازە کاروبارەکانیان خاوە؟ بۆ نمونە ئێستا ئەو هاوڵاتیەی کە گوێمان لێگرت ئەوە ئیتر بەڕاستی دڵی هەموومانی هەژان بۆ ئەوەی کە ئەو لە خواوێ لە یەک چرکە زووتر بگاتەوە خاکی هەرێمی کوردستان و خاکی عێراق چ هەوڵێکتان داوە بۆ ئەوەی لەوێ ئەم کاروبارانە بۆ هاوڵاتیانی خۆمان ئاسانتر بکرێت؟ هیچ هەوڵێک هەیە کە باشتر کاروبارەکان بەڕێوە بچێ بۆی هاوڵاتی ئەونە پەنا نەهێنێت بۆ بەڕێزتان لێرەوە؟ خۆی ئەمە لە ئاستا وەک وتمان کاری ئێمە نییە بەدواداچوون بۆم بابەتە بکەین ئێمە لە ڕووی مرۆڤایەتی و ئینسانیەوە کاری لەسەر دەکەین بەڵێ ئێمە چووینە نوێنەرایەتی پەرلەمانی عێراقی لە سلێمانی داوامان کرد لە پەرلەمانتارەکان کۆبنەوە بە سوپاسەوە شەش پەرلەمانتار لەلایەن لیستە جیاوازەکان کۆبوونەوەمان کرد و دوای گوێگرتن لە پێشوەخت گوێمان گرتبوو لە کوردانی تاراوگە، نۆ خاڵ، نۆ کێشەمان نووسییەوە کە کێشەکانیان چییە و نۆ چارەسەریشمان بۆ دانان. داوامان کرد لە پەرلەمانتارە بەڕێزەکان کەوا نووسراو بکەن بۆ سەرۆکوەزیرانی عێراق، بۆ وەزارەتی دەرەوەی عێراق، بۆ وەزارەتی ناوخۆی عێراق بۆ ئەوەی ئەو نۆ چارەسەرەی کە دامان ناوە کاری لەسەر بکەن تا ئەو کێشانە نەمێنێت. بە سوپاسەوە ئەوان پەرلەمانتارە بەڕێزەکان نووسراویان کردووە بۆ سوودانی، بۆ وەزارەتی دەرەوە، بۆ وەزارەتی ناوخۆی عێراق بۆ ئەوەی ئەوەی ئێمەشیان پێوە هاوپێچ کردووە چارەسەرەکان بۆ ئەوەی کاری لەسەر کەن ماوەی تەقریبەن مانگێکە بێ بەڵام تەنها شتێکی تازەم نەبینیوە بەڕاستی لەسەر ئەوەی کە ئایا ئیش کردووە لەسەری حکوومەتی عێراقییانە بەڵام ئێمە نووسراوێکی کەمان کردەوە لەگەڵ پەرلەمانتارە بەڕێزەکان داوامان لێکردوون وتومانە کە ئێستا هەموو وڵاتانی دەرەوە هەموو عێراقیەکان بە کورد و عەرەب و تورکمانەوە ئەچن بۆ بەرلین و فرانکفۆرت بۆنی ئەوە دێت کەوا. ڕۆژە لە ڕۆژان بچنە سەر سەفارەتەکان و مزاهرات و کێشە دروست بێت چونکە ژیانیان وەستاوە مەسەن هەیە ئیقامەی هەیە بە هەزاران کەسە ئیقامەکەی لەسەرەوە وەستاوە هەزاران کەس چەند ساڵە هی وای 20 ساڵە لەوێ چاوەڕێی ئیقامەکەی ئێستا لەوێ ئیشی بۆ ناکەن هیوا هەیە مناڵی بووە ئەوێ بینێرێ بۆ خەستەخانە ژیانی ڕۆژانەی ئەوە بکات ناتوانێت هیوا هەیە خەڵکی وەفاتی کردووە لە سەفارەت ئیشی ناڕوات هیوا هەیە کێشەی زۆر زۆر قوڵە. کەمی فەرمانبەرە هیچیە ئەو خاویە لە کارکردنە. ئەوەی ئێمە تێبینیمان کردووە کۆمەڵێک کێشەیە یەکێکی نەبوونی پێداویستی و ئەجیزەی پێویست لەبەردەستە کەوا ئیش بۆ هاوڵاتیانە بکەن خاڵی دووەم ئەوەیە کەوا فەرمانبەریان کەمە هەندێ نەعەدالەتی لە دابەشکردنی یعنی ئێمە بۆ خۆمان فەرمانبەرایە. وابزانم وەی بەرلینمان بینی تەنها دوو فەرمانبەر یان دوو سێ فەرمانبەری فەرمانبەر لێیە. بەڵێ پێشوازی کێشەی لە خەڵک کێشەی ئەکەن. سەفارەتەکانی عێراقی چییە؟ واستەیەکی زۆر ئەکرێ ئەو مۆزەفانە واستە ئەکەن بۆی بچنە وڵاتێک کەوا خۆشە. سەیرەکەی هەندێ وڵات هەیە خەڵکی عێراقی زۆر کەم لێیە مۆزەفی زۆر زۆرە. هەندێ وڵاتیش هەیە وەکو ئەڵمانیا خەڵکی عێراقی زۆر زۆر لێیە و هەموو وڵات کەوتووە زەختەکەی وڵاتانی کەش کەوتووە مۆزەفیشی سەر و کەمە. مۆزەفی نییە. ئەبێ ئەمە داڕشتنەوەی فەرمانبەران بکرێت. تەوزیع بکرێت کوێ ئیشی زۆرە فەرمانبەر برێتەوێ ئەوەی ئیشی کەمە کەمتری لێبێ ئەوە یەکێ لە چارەسەرەکانە کە بۆمان باس کردوون هەموومان باس کردووە کارش چارەسەرەکان بە هیوای ئەوەی حکوومەتی عێراقی بێتە سەرخەت و یەک voice ی کەشمان هەیە لە ستۆکهۆڵمەوە باشە ئەگەر ئەتانەوێت گوێی لێ بێت بۆ نا زۆر ئەگەر باشە ناوی تیا نەبێت بۆی هەوڵەدەین ناوەکەی ناویشی ئەوە تیا بێ نەبێ پێم وابێت ناوی دوانیش بێ هەر من ناوم ئاری عومەر نییە سەدان سەدان ناوی ئاری عومەر هەیە بەڵام ئەگەر ئاماژە نەکات بە هەندێک شت بۆ ناسینەوە یا شتێ. تەسەوەرەکەم ئەلێرە عەفو ئەلێرە لە نیوەیە ئەلێرە بۆی پلەیەکی ناوەکەی دەرنەچێت بۆی باشە معانەتەکەی بزانێت. چیرۆکەکە باسەکی پێشەوەی گوێمان لە voice ەکەی بێت. چیرۆکەکە ئەوەیە ئەم هاوڵاتیە نۆ مانگە هەوڵەدات لە خۆی لە ستۆکهۆڵمە لە سویدە نۆ مانگە هەوڵەدا مڕاجعەی سەفارەتی عێراقی بکات لە بەرلین ناتوانێت مەوعید وەرگرێ بڕات چونکە لەوێ بە مەوعیدە. ناتوانێت و پێیان وتوە لە نۆ مانگ بۆ ساڵێک ئەتوانی مەوعید وەرگری و کێشەکەشی ئەوەیە کەوا معامەلەی پاسپۆرت بکاتەوە کێشەی لەقەبی هەیە و ئەگەر گوێ لێ بێ معانەتەکەی ئەزانێت. با گوێ بگرین. ئەو عەقدی زەواج و شتەکەم ئێستا ئەو لەقەبەی لەسەرە بەڵام لەسەر جەوازەکەم نییە نەمانخستە سەر جەوازەکە لەبەر ئەوەی من ئیقامەکەم لەقەبەکەی لەسەر نەبوو، وتم دوایی لە مەتاڕەکان تووشی کێشە ئەبم، ئەگەڕێمەوە بۆ سوید لەوێ جەوازەکەم تازە ئەکەمەوە و کێشەیەک نابێت. بەڵام ئەوە چەند مانگە بێ سەفارەتی ئێراقی لە ستۆکۆڵم لە سوید داخراوە ئیش ناکەن هیچ جەواز. ئەڵێن ئەبێ بڕۆی بۆ کوێ؟ بۆ سەفارەتی سەفارەتی ئێراقی لە بەرلین لە هۆڵندا. منیش تەلەفونم بۆ ئەو سەفارەتانە کردووە یانی بەڕاستی چەند دەمێکە خەریکم بەس یانی تا تەلەفونێکم وەرگرتووە جوابیان ناومەتەوە ئەڵێن قسەم لەگەڵا کردووە ئەڵێ ئەگەر شانسێ هەبێ نۆ مانگی کە سەرەو بەرەکەوێ بۆ بۆ تازەکردنەوەی جەواز بەڕاستی ئەو کاتەش بۆ من زۆر زۆرە خەریکی مەعامەلاتم بۆ خێزانەکەم خۆی ساڵێکە چاوەڕێیەکە ئەڵینات نۆ مانگی کە چاوەڕێکەم ناکرێ یە. ئەمە بە پەیامەکەی پەیامەکەی گەیشت گەیشت. نۆ مانگ نۆ مانگ. بۆ هاوڵاتیەک یانی ئەم بۆ ئەوەی کێشانە زۆر زۆرن کاک خێزانەکەی ئەمین سالار چونکە ئەڵێ وانیە؟ ساڵێکە خەریکی معامەلەی خێزانەکەم لەسەرەوە وەستاوم باشە. ئینجا ئەمە یەک لە لە دەیان هەزار کەسە کێشەیان زۆر زۆرە بەڕاستی. من هەست بە معاناتی ئەو خەڵکە ئا. ئەکەم چونکە خۆشمان بەسەرمان هاتووە ئەو بابەتە بەڵێ کاک ئەمین ڕاستە سالار بەڵێ. لەوێ کاروبارەکان زۆر زۆر خاون ناحەقیان نییە تۆ کارێکی گرنگت هەبێ کەسێکی بەڵێ نزیکت بەڵێ. لێرە نەخۆش بێ یاخود بە هەر هۆکارێکی تر بێ بتەوێ بێیتەوە نۆ مانگەکەش ئەوە نیە مسۆگەر بێ کە تۆ نۆ مانگی تر بەڵێ ئەم بەڵێ جەوازە وەرەگریتەوە لەوەچێ نۆ مانگی تری ئێستا بخاتەوە من سەر. هاوڕێیەکمان تازە مۆڵەتینامەی وڵاتی وەرگرتووە هەتا ئیقامەی وڵاتی وەرگرتووە ئەڵێن نازانم بەبێ بە جوازی عێراقی بەڵام لە ئەڵمانیا ئەم شتە هەیە بە جوازی عێراقی بگەڕێیتەوە بۆ وڵاتەکەی خۆت یعنی ئەو کێشەی هەیە لە خۆلاچە من مۆڵەتی نامەکە بۆ ساڵێ بە دوای ساڵەکە لێشم وەرگرنەوە نەشتڕاست ئێستا هەموو وڵاتانی ئەوروپا وەکو جاران نەماوە یەکسەر ئیقامەکە بە کارتێکی پلاستیکی باتێ هەمووی ئەڵێ ئەبێت جوازی عێراقی تەبێ ئیقامەکە بۆ خەمە سەر جوازە عێراقیەکە بۆیە سەیرەکەی داواکاری زۆر هەیە لە دەیان هەزار کەس سەدان هەزار کەس بە ئەو کێشانەیان هەیە و سەفارەتی عێراقی لە دەرەوەی وڵات عەینەن معاناتی زۆری هەیە ئیلا بێ حکوومەتی عێراقی لە ئاستێکی باڵا چارەسەری کا چارەسەرەکەش زۆر ئاسانە تەنها ئەوەیە جیهازی پێویست بچێتەوێ کۆمەڵە جیاز دە پانزە کۆمپیوتەر و پێداویستەکانی بچێتە ئەڵمانیا. و هەروەها لەو سەفارەتەکانی سەفارەتی کە سەفارەتانەی کە هاوڵاتی عێراقی کەم لێیە مۆزەفی زۆرە کۆمەڵێن مۆزەف نەقل کەن بۆی و کێشەکە تەواوە بێ زۆر ئاسانە یانی ئەگەر بیدەن ئێمە لە ماوەی چەند ڕۆژێکا بۆیان چارەسەرەکەین بەڵام بۆ ناچن بە دەمێوە بۆچی ئاوها قسەش نیە لەسەری یعنی هیچ چارەسەرێک قسەیەک وەڵاهی وەکو باسم کرد ئێمە لە ڕێی پەرلەمانتارە بەڕێزەکان نووسراو کراوە بۆ ڕئیس وزەرا سودانی بۆ وەزیری دەرەوە بۆ وەزیری ناوخۆ بۆی چارەسەرەکانیشمان پێوتون بە هیوایەوە چاک بێ بەڵام ئەگەر چاک نەبێ بە بۆچوونی من معانەتەکان زۆر قووڵ ئەبێتەوە و کێشەی گەورە بۆ سەفارەتی عێراقی لە بەرلین و لە فرانکفۆرت دروست دەبێ. زۆر باشە دەست خۆش بێ بێگومان ئەو گوێگرتن لەو چیرۆکانەش بۆ بەرچاوڕوونی هاوڵاتیانە بۆ ئەوەی کە بزانن بەڕێزیشتان هەر هاوڵاتیەک لە هەر شوێنێکی ئەم جیهانە پێویستی بە هاوکاری بەڕێوەبەرایەتەکەی بەڕێزتان و بەڕێزتان بێت بە تەنیانەوە چن و هاوکاریان ئەکەن دەستان خۆش بێ و ماندوو نەبن کاک عەمید سالار زۆر زۆر سوپاس. یەک کەیرم ماوە ئەگەر مەجالم بەی هاوڵاتیان کە دێنەوە لە هەندەران باش هەر چەندێکن کێشە نییە چەند ژمارەیان چەندێکە دێنەوە ئێمە لە خزمەتیانین گرنگە کارتی نیشتیمانیە بێ کە کارتی نیشتیمانی هەبوو لە ماوەی دوو سەعاتا لای منە بێ بە خاوەنی پاسپۆرت بەڵام ئەگە کارتی نیشتیمانی نەبوو ئەبێ حسابی خۆی بکە حسابی خۆی بکە ئەو مۆڵەتێک کە وەرێگرێت هیچ نەبێ مانگێک مۆڵەت وەرگێ مانگێک بۆ لە بەرەوەی لە کارتی نیشتیمانی ئەڵێ بڕۆ پ ڕۆژی کەوەرەوە سێ هەفتەی کەوەرەوە ئەمە کێشەی گەورەیە بۆی گرنگ ئەوەیە کە هات بە کارتی نیشتیمانیەوە بێ و خاڵی دووەم کە دێتەوە با نەچێ بۆ لای کەس و کار و سەردان و دەعوەت و گەشت و گوزاری سەیران و نا یەکسەر بچێ بۆ معامەلاتی کارتی نیشتیمانی هەر ئەمڕۆ دابەزی ئیسراحەتی کرد چەند سەعاتێک نووست بۆ ڕۆژی داهاتوو بچێ بۆ کارتی نیشتیمانی بۆ ئەوەی زوو بێ بە خاوەنی کارتی نیشتیمانی و هاتە لای ئێمە بە دوو سەعات دەبێ بە خاوەنی پاسپۆرت وەڵا چەند نەتوانم کۆتا پرسیار من پرسیارێکی کەشم هەیە وەکو کۆتا نەمان تۆ کۆتا پرسیار تۆ دەست خۆش بێ کاک ئەمین سالار هەڵگرانی پاسپۆرتی عێراقی بەبێ فیزا توان گەشت بۆ کام وڵاتانە بکەن؟ بەڕاستی ئەمە کاری ئێمە نییە نایزانین چونکە ئەمە لە گۆڕانکاری بەردەوامە لە گۆڕانکاری بەردەوامە ئەم مانگە بە شێوەیەکە مانگێکە بە شێوەیەکە ئێستا ئەم چ کەساتە چۆنە بەڵام بە شێوەیەکی گشتی ئەوانەی کەوا کێشەیان هەیە لە مەجموعەی ئەوروپی ئەمریکا و کەنەدا و ئەو وڵاتانەی کەوا زۆر هاوڵاتیان مەبەستیانە ئەمە ناڕەحەتە لە ڕێگەی ئیلا بێ لە ڕێگەی سەفارەتەکانەوە بێ داوای ڤیزە بکەی و خەڵکی زۆریش داواکات و خەڵکی زۆریش هەبێ بە خاوەنی ڤیزە بەڕاستی. زۆر باشە کاک عەمید سالار منیش پرسیارێکم هەیە لەسەرەوەی ئەو کەسانەی کە پاسپۆرتە کۆنەکەیان هەیە ئەتوانن پاسپۆرتەکەیان بگۆڕن بەم پاسپۆرتە ئەلیکترۆنیانە یاخود کاتەکەی هەتا expire نەبێ بۆیان نییە بتوانن ببن بە خاوەنی ئەم پاسپۆرتە نوێیە؟ بەڵێ ئەتوانن بەڵام سیستەمی جەوازات لە عێراقا بۆ ئەوە دروست کراوە کە ساڵ کەمتر بێ نەک ساڵ زیاتر بێ کە ساڵ کەمتر بێ لە ماوەی دوو سەعاتە ئەبی بە مەسەن یانزە مانگی تیا ماوە یا دوو ساڵە expire بووە مشکیلە نییە باش ئەوە لە ماوەی دوو سەعاتە بی بە خاوەنی پاسپۆرت بەس ئەگەر ساڵ زیاتر بوو لەبەر ئەوەی داتاکە داخل نابێ ئیلا بێ موعامەلاتێکی تایبەتی بۆ بکەی سەیرەکەی لێرە نرخەکە ئەگۆڕێ لە 91 هەزارەوە بۆ 300 هەزار نزیک 300 هەزار 290 شتێکە و خاڵی دووەم ئەوەی کە ساڵ کەمتر بێ بە دوو سەعات تەواو بێ ئەو دە ڕۆژی پێویستە بۆ دە ڕۆژی پێویستە لەبەر ئەوەی حکوومەتی عێراقی حەز ناکات تۆ جەوازەکە ساڵ زیاتری تایە بیگۆڕی حەزەکە بمێنێ باس کە تۆ ئەچیتە سەر ئەو خزمەتگوزاریە ئیشو بۆ کا بەڵام هاتووە معوەقاتێکی داناوە پارەکەی زیاد کردووە ڕۆژەکەشی کردووە بە دە ڕۆژ بۆی لۆدی کەسێکی تر بۆی بۆی لۆدەکە کەم بێت زۆر بەڕێز عەمید سالار عەبدوڵا بەڕێوەبەری پاسپۆرتی سلێمانی زۆر زۆر سپاس زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت ماندوو نەبی سپاس بۆ تۆ.